پێشانگای سەرشەقام بۆ 20 وێنەگری پیرانشار لە ڕۆژهەڵاتی کوردستان بەڕێوەچوو. پێشانگای بەهارە وێنەیە لە پیرانشار. پێشانگای سەرشەقام بۆ 20 وێنەگری پیرانشاری لە ڕۆژهەڵاتی کوردستان لە سەنتەری قەزاکە بە ئامادەبوونی بەرپرسانی شار و بەشێک لە هاووڵاتیان کرایەوە. دیارە ئەو پێشانگایە بۆ ماوەی هەفتەیەک لە 20ی مانگی گوڵان تا 27ی مانگی گوڵان بەردەوام دەبێت. تا ئێستا بەو شێوازە پێشانگا بە تایبەتی لە فەزایەکی کراوە نەکراوە، یانی بۆ نمونە لە شەقام پێشانگاکان زۆر کەم بەڕێوەچوونە، زۆرتری پێشانگاکان لە هۆڵێکی داخراو یا لە شوێنێک بوونە کە هاتنی خەڵک کە زۆر ئەستەم بۆ کاتێک پێشانگا دەکەوێتە شوێنی ئاوا، بە تایبەتی لە وەرزی وەکو وەرزی بەهار خەڵک بواری زیاتری هەیە بۆ سەردانی کردنی ئەو پێشانگایانە و هەروەها پێشانگای وێنەگری. بەرهەمی ئەم وێنەگرانە لە دوو بەشی وێنەی سروشت و کۆمەڵایەتی خۆی دەبینێتەوە. شەبنەمی زەردیمە، ئێرە پێشانگایەکی سەر شەقامە، پێشانگاکە مەربوط بە وێنەگریە، بە عنوانی یەک دانە وێنەگر بەشداریم کردووە، وێنەیەک لە کارەکانی خۆم داناوە، ئاغای بەشیری یەکێک لە جۆڵاکارەکانی قەدیمە، ویستم کە خاتراتێک لە قەدیم زیندوو کەمەوە، ئەڤەڵین جۆڵاکار و ئاخرین جۆڵاکارە دەتوانین بڵێین، چونکە هەروا بە تۆری سوننەتی و بە جۆڵای قەدیمەوە کار دەکا، ویستم یەک دانە لەوان دانێم کە ئینشەڵا بە دڵتان دەبێ. ئەم پێشانگای وێنەگریە لە دوو بەشی سروشت و کۆمەڵایەتی بە بەشداری 17 وێنەگر و 20 دانە وێنە پێکهاتووە و هەروەها ناونیشانی پیشانگاکە بەرامبەر ئیدارەی پۆستە هاوڵاتیانی بەڕێز دەتوانن تەشریف بێن و چاو لە وێنەکان بکەن. هاوڵاتیانیش بە گرنگییەوە باس لە وێنەکان دەکەن و دەڵێن، ئەم وێنەگرانە لەو ڕێگایەوە دەتوانن سروشت و بابەتە کۆمەڵایەتیەکانی دەڤەری پیرانشار زیاتر بناسێنن. ئەوڕۆ دیارە ڕێوڕەسمی کرانەوەی پێشانگای وێنەگرانی پیرانشاریە، وەک هاوڵاتێک زۆر دڵخۆشم کە لەو ڕێوڕەسمەدا بەشداریم کردووە، دیتنی وێنەی ئەو وێنەگرانە و چاوپێکەوتنی ڕوانگەی جیاوازیان بۆ من تەجروبەیەکی تازە و نوێ بوو، زۆرم لەزەت لێ برد. شتێک کە زۆر لەبەر چاوە لەو پێشانگایەدا ئەوەیە کە وێنەگرەکان هەوڵیان داوە کە بە ڕوانگەیەکی تازە سروشتی پیرانشاری وەبەرچاو بخەن. پێشانگاکە 20ی گوڵان بەڕووی هاووڵاتیاندا کرایەوە و بۆ ماوەی یەک هەفتە بەردەوام دەبێت، دواتر سێ کەسی یەکەم کە وێنەکانیان بە باشترین وێنە دەستنیشان دەکرێت لەلایەن ئەو هاووڵاتیانەی کە سەردانی پێشانگاکە دەکەن خەڵات دەکرێن.